Well, hey there. بەڕێزێک پرسیارێکی زۆر جوانی کەوتی مامۆسا وشەی زاڵم چی پێوترێ بە ئینگلیزیە؟ بۆی ئەمڕۆ هاتووم بە دوو وشەی تازەوە کە زۆر پێویستمان پێوێ بە تایبەتی ئێمە. یەکەم وشە oppressor, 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 oppressor واتە زاڵم. وشەی دووەم eradicate, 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 eradicate واتە لە ناوبردن نەیشتن کۆتایی پێێنان باشە گرمانەوە ئەو دوو وشەیە بخینە یەک ڕستەوە ئەڵین One day the oppressor will be eradicated. One day the oppressor will be eradicated. واتە ڕۆژێک دیە کە زاڵم کۆتایی پێدێت نامێنێ لە ناوە برێ. So that was everything. Say amen. Peace out.